بەسەید هەبێ خۆ من بەرد و دار نیم بیرم هەر لە لای تۆیە خۆ من بێیش و کار نیم ئەی وعد و بەڵێنم پێدای بۆ بێ شەرت و قەرار نیم تەنانەت بۆ یەک ڕۆژیش خۆ بێ خەم و ئازار نیم ئەی گوڵم شاکاوە ئەنا بۆ من دژی بەهار نیم هەتا دوێنێ تۆ دەدوێت عاشقی پارە و دینار نیم ئەی دەدوە دوا کچی در نیم دژی کوڕی هەژار نیم دەدوت شەیدای سەیارە و خان و ماڵ و دۆلار نیم دەدوت هونەر پەروەرم بۆ من دژی شەیار نیم دەدوت هونەر پەروەرم بۆ من دژی شەیار نیم دەدوت ئەمن لوت بەرز و مەکربان و عیار نیم ئەی دەدوت ڕازگۆ باوەفەم من بێ شەرت و قەرار نیم دەدوت عاشقم بەڕاستە بۆ لە یارم بێزار نیم کاکا و کاک دۆڵا دەڵێم ئەمن لەوان بێزار نیم جوانانی دنیا جوانی تۆم کردوە پەسەند باوکەوینە سەر سەودا من نەژار تۆ دەوڵەمەند ئای تۆ تەورێزی من مەرەن تۆ سەبەلان من سان تۆ وشتەپەی من داشبن تۆ بورهان من شەڕافکەن ئای تۆ ڕانیەیە من دەربن تۆ وەڵی من زبەڕەن تۆ سابڵاق من وسوکەن تۆ هاوشینی من سامڕان ئەتۆ کەدەیە من لەن تۆ ژیا خاوی من ژیابان ئەتۆ خەجەی من سیامەن تۆ حەیرانی من سەربان تۆ شاییە من گۆبەن ئەتۆ لەشی من خالبن ئەتۆ شەکریە من خەن تۆ نسیحەت ئەمن بن ئەتۆ زولفی من کەمەن ئەتۆ باسنەی من دەستبن ئەتۆ فێڵیە من فەن تۆ کۆسەری من ڕەوان تۆ بژوێنی من زەمان ئەتۆ بێژووی من شەمال ڕۆژیانمی تۆیە بەو شەرتەی نەبی دڵمان ڕۆژیانمی تۆیە بەو شەرتەی نەبی دڵمان ئەژنۆم و ڕووناکی چاوەکانم بێتۆ مەزمونی شاخم بێ ماڵ و بێ مەکانم ئەی خۆزگە بەهایان دەبوو لە شعر و وتەکانم لۆمەم ئەکەن لەسەر تۆ خزم و هاوڕێیەکانم ئەی بەرەو ماڵی تۆوە دێ هەنگاوی پێیەکانم ئاهوو ئاخ و ناڵینە هەموو هەناسەکانم ئەی جارێ وەڵامیان نەبوو هیچێک لە نامەکانم بۆ ڕەحمەت نییە خۆ من کافر نیم موسڵمانم ئەی تۆ کچە گاوری و من میراتگری سەنعانیم تۆ زولەی
شار و ناسێک مەزنونی شاخەکانم من خورشیدی خاوەرم سەرگەردەی خەرامانم دۆخات و زین و منیش وەکو مەمی ئالانم دۆ خەزالی لێو ئاڵی من لاسی باڵەکیانم بەندی هاوە ئاگرا بۆ تۆیە بەندەکانم سڵاو لە باک و پۆڵا لە پیاوەتی و دەڕوانم ماسی کاڵی لێوێن وەکو گورگی هەر برسیم ماوەی سێمانگان کەوتێم بێوەفا لێت نەپرسیم ئای ڕوحم لەبەر نەمابوو تا بۆی تۆی هێنا نەسیم بەدڵ زیندوو بوومەوە سەد شتور لە خەم ڕەخسیمم ئای باڵای تۆم دەوێت لە خودا نەکوشتەی پلە و کورسیم باڵای تۆم دەوێت لە خودا نەکوشتەی پلە و کورسیم جوانی وەک تۆی تێدانیا وان و ماڕین و دەرزی ئەی چونکە تۆ پێچوانم نیشەشقی ڕەنجی تووسیمە ئای کوردێشی خاوە نەسم نەعاڕەبم نەڕووسیمە ئای تۆ بۆ من دانراوی خدا کردوویە تەقسیم کەنجێ دێ ڕزگارم کەی لە نێو کورسی بێ کەسیم ئۆی دەنجی خاقات خۆشترا لە نەغمەی تاری ئەوسیم بە شنەی گوڵمەد ڕووشە ئەوە بوو مایەی خەڵسیم بە شنەی با گوڵمەد ڕووشە ئەوە بوو مایەی خەڵسیم پێشکەش بە کاک باکوێ ئەو شێعرەی تازە نووسیم پێشکەش بە کاک باکوێ ئەو شێعرەی تازە نووسیم ئەی شەرتە گریە و ناڵەیەک لە دووریت بهێن مەگۆڕ چین بۆ من بگریەن تەنانت مردووی ناوگۆڕ ئەی چاوم چەمی چۆمانە وەها دەکا ئاوە چۆڕ گلەییم لە کەس نییە من خۆم هەبە بەختی قۆڕ سێدارەی منە فڵپی ڕەش و خاو و شۆڕ وەک مەزنونەکەی ئەوسا باسمە لە مەجلیس و گۆڕ ئەی چاوەکەم چاوە چاومە چاوەڕوانیم چاوە نۆڕ وەرە با پاکی جوانی دڵمان بکەی ناڵ و گۆڕ ئەی پەیمانی تا سەربەستین تا دەمان خەنە ناو گۆڕ سڵاو لە باک و پۆڵا بۆ تۆی دێنم زلف شۆڕ سڵاو لە باک و پۆڵا بۆت دەهێنم زلف شۆڕ تووشی ماڵ و نەربێری کاک باک و پۆڵا و کاکاواگر هەزار سڵاوێن لەبێت تووشی مامۆستا زێدان و مامۆستا کۆسڵ شەماڵی چاوەکانی ڕایداوری سەرزەمی سەمای یەکدڵی دەکەن لە کاکۆڵ و پەرسەمی
ئەی بوویە فریشتەی سۆزم لە ئاسمانی حوتەمی بۆ یەمانیشتی پۆستان شیشە کوردی سەردەمی ڕوح دەدەم لە مزجینی بۆ ماچی قونچەی دەمی ئەیتکەی یاوەنگی ئەسم کەوتە سەر سینە و مەمی بەخوێ ناوی دەدێرم سرۆی باقی ئەسڵەمی ئای بوونم بەبوونت بەندە تۆ بەشێک لە زەرسەمی بەخوێ ناوی دەدێرم سرۆی باقی ئەسەمی لێوانت شەرابی سوور بادەی مەسی بێغەمی چاوانت حکم ڕەوای خاشی سەوزی شەونمی چاوانت حکم ڕەوای خاچی سەوزی شەونەمی یادی باکۆ پۆڵایە پۆڵاژیان بەندی دڵمی یادی باکۆ پۆڵایە پۆڵاژیان بەندی دڵمی یادی هاواگرە لە بۆ مرنیش لەگەڵمی ئەی لە بۆ مرنیش لەگەڵمی